سلای خوای گورتانی بیت ایواره تن باش خوش حالم لە پروگرامی کی دیکەش ئەم ایواره لەگەڵ تانم ئەم ایواره باس لە بابەتی کی گرنگو هەستیار دەکەین ئەیش بابەتی بنەماکانی ئەخلاقا بنەماکانی ئەخلاق بیتی لە چی بە کێ دەوترێت کەسی بە ئەخلاق ئایا چ پێوەرێک هەیە بۆ کەسێک کە پێی بوترێ بە ئەخلاق و کۆمەڵێ بابەتی زۆر لە خۆ دەگرێت یاخود لە کۆمەڵگادا لە ئێمە زۆر باوەکە زۆرجار دەوروبەرەکانمان کەسانی بەرامبەر بەبەت ئەخلاق ناو دەبین بەڵام بە چ پێوەرێک نازانین پێوەرێکمان نییە پێوەرێکی زانستیمان نییە پێوەرێکی تایبەتمان نییە بۆ ئەم بابەتە بە نازانیارێنە و ناتەندروستانە ئەم وشەیە زۆر کات بەکارهێنین بۆ بریندارکردنی بەرامبەرەکانمان یاخود وەکو پێوەر و هەڵسەنگاندن بەکاری دەهێنین هەڵبەتە بابەتی ئەخلاق بابەتێکی زۆر زۆر قۆڵە زۆر لایەنی جیاوازی هەیە گومان لەوەدا نییە کە هەر مرۆڤێکی تەندروست لە هەر بوار و لە هەر کار و لە هەر پێگەیەکدا هەبێ بەدەر لە مرۆڤبوونی خۆشی بریتە لە ئەخلاق کە ئەخلاقی هەبوو پێی دەوترێت تەندروست بە کێش دەوترێت مرۆڤی ناتەندروست وە بە چ کەسێکیش دەوترێت کە ئەم کەسە لە ئەخلاق لایداوە یاخود بەد ئەخلاقە ئەم کەسە چۆن ئەم وشەیە بەکاربێنین و چۆن لەم دەستەواژە گرنگە تێبگەین ئەمڕۆ میوانداری بەڕێز سەرکەوت سەودایمان کردووە ماستەر لە فەلسەفەی ئەخلاق کاک سەرکەوت زۆر بەخێربی سوپاسی ئامادەبوونتەکەم زۆر سوپاس بەڕێز سوپاس بۆ بەرنامەکە ئێوەش هەڵبەتە ئەمڕۆ زۆر خۆشحاڵم بابەتێکی گرنگە کە لەگەڵ جەنابتە باسی دەکەین حەزەکەم سەرتا لەوە باس بکەین کە ئەخلاق بریتێ لە چی زۆر سوپاس و سەڵاو لە بینەرانی کەناڵ ئێنارتی چوار و بابەتی ئەخلاق لە کۆمەڵگای ئێمەدا کە بەگشتی باسکەینانی چەمکێکە یان خۆ دووشەیەکە زۆرترین ئەنی زۆر بەکاردێ لەلایەن تاکانەوە وەکو چەمکی ئازاد یان خۆ چەمکی ئەخلاق زۆر بەکارهێنانی هەیە بەڵام بێ ئەوەی ئێمە هیچ شارەزایەکمان لەسەر ئەخلاق هەبێ ئێمە زۆرترین بانگەشەی ئەخلاقیمان هەیە بەڵام لە ناو دەریاینە ئەخلاقیدا نەقوم بووین بۆیە ئێمە پێویستە سەرەتا بزانین ئەخلاق چییە و پێوەرەکانی ئەخلاق چین و فەیلۆسوفان چۆن باسی ئەخلاقیان کردووە بۆ ئێمەش ئەنی تاڕادەیەک شارەزا بین بۆ دنیا بینی کە ئەو فەیلۆسوفانە بۆ ئەخلاقیان کردووە بۆی ئێمەش بتوانین هەڵسەنگاندنێک بۆ تاکانی کۆمەڵگا بکەین چونکە ئێمە تاکو پێوەرمان نەبێ ناتوانین بڕیار بدەین بۆیە من پێم وایە ینی بۆ نموە کەسێک دەڵە بینی ڕانیە سلێمانی 150 کیلۆمەتر کاتێک کە لێ بپرسن بۆ دەڵێ ئەوە پێوانە هەیە دەتوانی ئەبەوەندە لێت بپرسن کە کەسێک 50 کیلۆ لێت بپرسن چۆن دەڵێن کێشەیە تەرازوو هەیە ئەی چۆن بزانین کەسێک کەسێکی ئەخلاقیە چۆن بزانین کەسێک کەسێکی دا ئەخلاقیە دەبێت بۆ هەمانشت ئەو پێوەرانەش هەبن بەڵێ بۆیە من پێم وایە پێوەرەکان ئەنی پێوەرە ئەخلاقیەکان زۆر بە پێی زۆری فەیلۆسوفەکان پێوەرە ئەخلاقیەکانیش بوونیان هەیە بەڵام پێش ئەو ئاماژەوە بۆ چوونی ئەو فەیلۆسوفانەکەم کە من وابەستە بە ئەخلاقی کۆمەڵگای کوردیەوە قسە بکەم کۆمەڵگای کوردی زیاتر ئەخلاقەکەی لەسەر بنەمای ڕێککەوتنێکی کۆمەڵایەتی کەلتوری فەرهەنگی و لە پاڵیدا ئاینی وەرگرتووە بۆیە ئێمە ناتوانین بەوانە جام کەین نیە چوارچێوەی ئەخلاقدا و ئەمە ناتوانین بژڵین ئەوانە خاڵین لە ئەخلاق بەڵام بەشێکی زۆر کەم زانیاری دەبەخشن لە ڕوانگەی ئەخلاقەوە بەڵێ باش ئەو پێوەرانە چین کە بۆ کەسێک کە پێی وترێت ئەم کەسە کەسێکی بە ئەخلاقە پێوەرەکان بە بۆچوونی من پێوەرەکان تەنها دەبێ لە سەرچاوەکان لە ئەقڵەوە بەرهەمبێ واتە لە ڕێگای ئەقڵەوە نەبێ ئێمە ناتوانین باس لە ئەخلاق بکەین چکە ئەخلاق وابەستەیە بە ئەقڵەوە نەک بە هیچ شتێکی ترەوە بۆی لەوانەیە هەندێک کەس ئاماژە بۆ بکە کە بڵێ باشە ئەی ئەقڵی ئەقڵیش هەڵە ناکە بەڵێ کە ئەقڵیش هەڵە دەکا بەڵە ئێمە دەتوانین ئەقڵ ڕاستکەین و تەنها لە ڕێگای ئەقڵەوە نەک لە ڕێگای شتێکی ترەوە بۆیە فەیلۆسوفەکان بۆ چوونی جیاوازیان هەیە لەسەر پێوەری ئەخلاقی بۆ نمونە ئەمەرێک لە فەیلۆسوفەکان وەرگرین کە کانت یەکێک لە فەیلۆسوفە گەورەکانە کە باس لە پێوەری ئەخلاقی دەکا بۆ نمونە دەڵێت پێوەری ئەخلاقی ئەوەیە کە گشتاندنێکی جیهانی بۆ بکرێ واتە کاتێک ئێمە دەڵێین درۆکردن خراپە درۆکردن خراپە لە هەموو کات و شوێنێک درۆکردن خراپە چونکە ئەو لە ڕێگای ئەقڵەوە بۆ ئەو شتە گەیشتووە ئێمە ناتوانین بێین ئیستیسنا بکەین بڵێین درۆکردن لەو بارودۆخەدا خراپە یان خۆ لەو بارودۆخەدا باشە چونکە ئەگەر وابێ سوئیستیفادە لە خودی ئەو قەزیە دەکرێ
بۆیە کانگ پێیوا کاتێک کە دەڵین درۆکردن خراپە چکە درۆکردن جەوهەرەن میتافیزیکە لە خودی خۆیدا خراپە لە خودی خۆیدا خراپە بۆیە ئێمە دەڵین خراپە نەک لە ڕێگای ڕێککەوتنی تاکەکانەوە بێ درۆکردن بۆ هەندێک کەس بەرژەوەندی تێدایە پێیواکە کارێکی ئەخلاقی بۆ هەندێک کەس کە زیانی تێدا پێیواکارێکی نەخلاقی نەخێر بۆیە کان پێیوایە کە بەها ئەخلاقیەکان بەهاکان لە خودی خواندا نەک لە هیچ شوێنی شکەوەریان گەبێ ئەو بەهانش کە سەرچاوەکان تەنها لە ڕێگای ئەقڵەوەیە بەڵام بۆچوونی فەیلسوفانی تریش جیاوازە بەڵام پێم وایە وابەستەکردن بە کۆمەڵگای کوردی و ئەخلاقی کانتی زیاتر بە کۆمەڵگای کوردی دەخوا کە بتوانە تاکێکی ئەخلاقی بەرهەم بێنێ بۆ نمونە ئێمە چۆن بزانین تاکێک ئەخلاقیە چۆن بزانین کردەیەک ئەخلاقیە بۆ یەکان دەڵێ ئەو کاری کە تۆ دەیکەی ئەو کاری کە تۆ دەیکەی هەوڵدا ئایا پێت باشە ئەو کاری تۆ ببێتە یاسایەکی جیهانی بۆ نمونە با من نمونەیەک بێنمەوە کاتێک من پێویستم بە 200 هەزارە لە کەسێک وەریگرم من توانام هەیە پاش ساڵێک بیدەمەوە پاش ساڵێک بیدەمەوە بەڵام ئەگەر من بە کەسەکەی بەرام بەرم بڵم بە ساڵێک ئەو پارەی دەدەمەوە پێم نادە بۆیە من ناچار پەنا بۆ درۆ دەبم دەڵێم بەدە ڕۆژ دەدەمەوە بۆیە پارەکە دەسخەم ئەگەر پارەکەت بۆ زەروراتێکی ماڵیش بێ بۆ نەخۆشیش بێ کان دەڵێ باشە ئەو یاسا دەتوانی بیکەی یاسایەکی جیهانی بۆ نمونە هەموو کەس ئاوا بکاوە کە تۆ پارە وەرگرێ ئەگەر لە کاتێکدا هەموو کەس ئەو کارە بکا جۆرێک لێ بێ متمانەی دروست دەبێت دوای ئەوەی هیچ کەس قەرز بە هیچ کەس نادا بۆ یەکان لەو ڕێگایەوە تەماشا کردارەکان دەکا بۆ یەک پێی وایە ئەو کرداری کە تۆ دەیکەی پێت وایە کردەیەکی ئەخلاقە پێت باشە ببێتە یاسایەکی جیهانی لە هەمووی جیهاندا پێڕۆ بکرێەوە بەرامبەر خودی خۆش پێڕۆ بکرێت یان خود نەخێر بۆی هەر فەیلسوفێک بۆ چوونی جیاوازی هەیە لەسەر پێوەرە ئەخلاقیەکان و هەندێکیان پێیان وایە کە ئەوە مرۆڤە بڕیار لەسەر پێوەرە ئەخلاقیەکان دەدا واتە بەهایەکی میتافیزیکان نییە بەڵکو ڕێککەوتنیەکی کۆمەڵایەتیە لە نێوان تاکەکاندا بە پێی کەلتورەکانیش دەگۆڕێ بەڵام ئەوەی زیاتر کە بە بۆچوونی من گرنگە کە ئێمە ناچار دەکە کە پابەندی ئەخلاقی بین ئەخلاقی کانتە چکە لای کانت ئەخلاق ئەرکە بۆیە لە ئەرگدا تۆ چاوەڕی هیچ پاداشتێک ناکەی تەنها لەبەر خودی خۆی لەبەرەوەی کردارەکە چاکە ئەگەر بەرامبەرەکەت بەمانە کە دوژمنیشت بێ کە کردارێک چاک بێت تۆ دەوێت ئەنجامی بدەیت نەک ئێمە لە زۆر شوێندا کە دەڵین ئەو کردارە چاکە ئەنجام دە لەبەرەوەی کە پاداشتە دەدرێتەوە یان خود لە بڵێن بۆ نمونە ئەو کردارە بکە لە ڕۆژی قیامەتدا ئەو پاداشتە دەدرێتەوە یان خود دەتوانی بگەیت بە ئەو شتانی زۆ ئێمە زۆر کەسما هەیە کردداری چاکە دەکات کردداری ئەخلاقی دەکات بەڵام مەبەستی دەپێنا ئەرگدا نیە یان خو لەوانێ مەبەستی لەوەی بێکردنی و کۆمەلگا پێی بڵێن کەسێکی باشە یان خو ئەگە ئەمڕۆ وابەستە بە بارودۆخی سیاسیەوە لە پێنا ئەوەی کە دەنگدەرێکی زۆر بەخۆی کۆکاتەوە کردەیەکی ئەخلاقی دەکات بەڵام لای کان ئەگەر بە هەر شەڕتێک بێ فقط تەنها لە پێناو چا خودی چاکەدا نەبێت بە کردەیەکی ئەخلاقی لە قەڵەم نادر ئەگەر بێت و کردارەکە کردارێکی باشیش بێ باشە باست لە بابەتی درێ بەرژەوەندی کرد ئەوە زۆر لای مەسەلەن ڕاکێش بچکۆ لە کۆمەڵگای ئێمەدا زۆر کاتبیری بەرەڕووی ئەم بابەتە دەبینەوە یاخود زۆر بەرکەوتنمان لەگەڵم بابەتە هەیە درێ بەرژەوەندی لەناو عایلەکانیشە لەناو خێزانەکانە زۆر کات ئەمە هەیە لەبەرەوەی کێشەکە کرد بێتەوە یاخود کەسی گەورەی ماڵەکەیان کێشەکە سەرهەڵنایەت و یان گرفت دروست دەبێ بە درۆیەک ئەو بابەتە پەردەپۆشەکەی لە پێناو نەبوونی کێشەیەکە ئەمە چۆن مامەڵی پێوە بکرێت چۆن یاخود بەدیلی بۆ بدۆزرێتەوە بۆی ئەم درۆی بەرژەوەندیش نەمێنێت لەناو خێزانە بەڵێ ئێمە لە کۆمەڵگای خۆمان پێی دەڵێین درۆی سپی یاخود لە ناو دینیشدا تاڕادەیەک ڕێگا بۆ درۆی دراوە لە پێناو ڕزگارکردنی گیانی کەسێکدا بەڵام لای هەندێک لە فەیلسوفان هەرگیز ڕێگا بەو جۆرە درۆکت نەشنادەن چکا سەیرکە ئەگەر تۆ ئیستیسنایت کرد کە تۆ پێویستە لەو بارودۆخەدا درۆ بکەی لە بەرژەوەندی کەسێک بۆیە هەموو تاکەکانی کۆمەڵگا دێن سو ئیستیفادە لەو قەزیە دەکەن و هەر کەسێک درۆ دەکات لە پێناو بەرژەوەندی خودی خۆی یان لە بەرژەوەندی ئەو شتێکە خۆشی دەوێت بۆیە ئێمە ناتوانین بڵێین هەر کەسێک لە پێناو بەرژەوەندیدا درۆ بکە بۆیە ئەگەرەوەی بکەینە یاسایەکی جیهانی ئێمە هەمیشە مرۆڤەکان کاتێک درۆ دەکەن لە پێناو بەرژەوەندی خودی خۆیاندا لە پێناو شتێکەکەدا درۆ ناکەن بۆیە من پێم وایە دەبێت ڕێگا لەوە بگیرێ ئەو بەرژەوەندیە چیانی تۆ پێدوا بەرژەوەندی لە شتێکدا من پێم وایە لە شتێکیدا کەسێک کە پێی وایە لە شتێکی تردا بۆیە ئێمە ناتوانین بین ئەو ئیستیسنایە بکەین بۆیە ئەوە کێشێکی قوڵانی یەخشی کەس زۆر گرنگە پێم وایە لە بابەتی مۆراڵیدا کە ناتوانین بڕیارێکی ڕەها دەربارەی هەموو شتەکان بدەین
تکایمە کێشەیەکمان هەیە بۆ نمونە پێی دەگوترێت دایلێمای ئەخلاقی کە ناتوانی سەدا سەد بڵێی دروستە سەدا سەد بڵێی نادروستە هانی ئەوانە کێشەیەکن پێی دەگوترێت دایلێمای ئەخلاقی بۆ نمونە کە من باس لەوە بکەم بۆ نمونە ئێستا ئەگەر سێ کەس بینین ئەو سێ کەسە هەرتێکیان پێویستیان بە بەشێک لە ئەندامەکانی جەستە بێ یەکێکیان جگەری خراپ بوو بێ یەکێکیان سیەکان یەکێکیان دڵی ئایا ئێمە دەتوانین بین کەسێک بکەینە بە قوربانی ئەو سێ کەسە کەسێک بین سود لە ئەندامەکانی جەستەی وەرگرین ئەو سێ کەسەی پێڕزگارکەین باشە خۆم بەرژۆندی زۆرینەیە ئێمە دەڵێن کە کارێکی ئەخلاقی بەرژۆندی زۆرین هیدا بێ باشە ئەوش بەرژۆندی زۆرینەیە ئا دەکرێت ئێمە تاک بە قوربانی ئەو سیانەکەین لە باتی ئەوەی کە سێ بمرن با یەک بمرێ بۆیە بڕیاردان لە بابەتە ئەخلاقیەکان بڕیارێکی سەختە لەوانە کۆمەڵە کەس پێی واکە بە بۆچوونی فەیلسوفانی سوودگەرایی پێیان واکە و کردارە دروستە هەمیشە تاک بە قوربانی کۆمەڵگا دەکرێت قوربانی زۆرینە دەکرێت بەڵام لە هەندێک فەیلسوفی تر نەخر پێ چاوانەی ئەوە بیر دەکەنەوە باشە ئەوەی کە گرنگە لێرە پێم خۆشە باسێک لە ئازادی بکەین کە ئازادی ڕەنگە سەدان ساڵ بێشەڕی لەسەر بکرێت مافێکی تاکە کە زۆر کات سنووری ئازادیەکان ئەبەزێنرێ بەڵام بە بێەوەی کە بەرامبەرەکەت هەست بۆ بکات کە چەند مافێکی گەورەی پێشێل کردووی چەند حەقێکی ناتەندروستەکە بۆ ئەو کە سنووری تۆ لە ئازادی تۆ پێشێل دەکە ئەخلاقی ئازادی چییە؟ دەست خۆش بێم پێم وا پرسیارێکی زۆر زۆر گرنگە ئەمڕۆ ئێمە زۆر بانگەشەی ئازادی دەکەین بەڵام ئێمە لە ئازادی تێنەگەیشتووین من سەرەتا دەتوانم پێناسەی ئازادی بەوە بکەم کە ئازادی واتە نەمانی بەربەست واتە مرۆڤێک توانای هەڵبژاردنی هەبێ بەڵام ئێمە هەمیشە کۆمەڵێک پێناسە هەیە کە بۆ ئازادی کراوە واتە کە ئەو پێناسانە لێنە کۆمەڵگای ئێمەدا باوە کە ئازادی سنووری ئازادی من تا ئەو شوێنێک کە سنووری ئازادی تۆ دەست پێ دەکات ئۆکەی ئەو پێناسە لە ڕووکاردا یەک کێشەی نییە پێناسەیەکی جوانە بەڵام پرسیارە جەوهەرەکە لێردا کێ ئەو سنوورە دیاریەکە کێ دیاری دەکات ئەگەر بێت و ئێمە لە سەر بنەمای خودی ئەو پێناسەیە ئیش بکەین کە سنووری ئازادی من تا ئەو شوێنێک کە سنووری ئازادی تۆ دەست پێ دەکات لەوانەیە هەر کەسێک بتوانێت یەقی تۆ بگرێت و بتبا بۆ بەردەم دادگا پێی وابێ کە ئازادی منت پێشێل کردووە بۆیە من پێم وایە لێرەدا جارێش کە دەوێت بگەڕێینەوە بۆ پێناسەیەکی تەندروستی ئازادی بۆی ئێمە کە لە ئازادی گەین ئەمن بەداخەوە کە لە کەناڵەکانی ڕاگەاندن ئەوانەی کە بانگەشەی ئازادی دەکەن من پێم وایە خۆشم باوەڕێم بە خودی ئازادی نییە تا ئەو کاتە باوەڕت پێوێتی کەشتەکە ڕووبەڕووی خودی خۆی نابێتەوە کە ڕووبەڕووی خودی خۆی بووە من پێم وایە بە شێوە حەزێکی زۆر نەئەخلاقیانە ڕەفتار دەکات بۆیە یۆنگیش باوەڕی بەوەی هەیە کە ئەخلاق و ئازادی دووڕوو یەک دراون واتە ئەخلاق لە شوێنێک بەرهەم ناکەن شوێنێک گەشە ناکە کە خودی ئازادی نەبێ و ئازادی نەبێ ئەخلاقیش بەرهەم نایە بۆیە ئێمە پێویستە باس لە ئازادی کەین بە شێوازێکی منطقی کە ئێمە بەر چاوڕۆشنێک داتە ئێمە کە ئێمە چۆن مامەڵە لە تەک ئازادی دابکەین بۆ نمونە کاتێک کە لە کەناڵەکانی ڕاگانیسا بوون منە لەو کەناڵی بەڕێستانی خو لە هەر کەناڵێکی تر زۆر کەسێک کە سکاڵای یاسایی تۆمار دەکات دەڵێت تۆ لەو هەواڵەدا ئازادی منت پێشێر کردووە یان کەسێک لیباسێک بە جۆرێک لەبەر دەکات دەڵێت تۆ ئازادی منت پێشێر کردووە واتە من پێم وایە ئازادی کە ئەو پێناسەمان کردواتە نەبوونی بەربەست نەبوونی بەرەوە توانای هەڵبژاردنیشم هەبێت کە توانای هەڵبژاردن نەبێت من ئازاد نیم بۆیە ئەو کەسانەی من باوەڕم بەوەی هەیە کە مرۆڤ لە ڕووی فکرەوە لە ڕووی گوتنەوە ئازادە لە هەر شتێک کە دەیڵێ و لە هەر شتێکە ڕەخنەی دەگرێت واتە هیچ شتێک لە دەرەوە ڕەخنەدا من نایبینم بەڵام ئەو کەسانەی کە ئێمە دەتوانین تەنها ئەو سنووری بۆ ئازادانین کە بڵێین ئازادی تەنها ئەو سنووری هەیە کە مرۆڤ لە ڕوانگەی فیزیکی و لە ڕوانگەی جەستەییەوە ئازار نەدرێت بۆ هەر کەسێکە لێرە لە ڕووی فیزیکیەوە ئازاریدا لێرە ئازاریدا لە ئەمریکا ئازاریدا لە هەزار وڵاتێک ئازاریدا پێی نیگەران دەبێ بەڵام ئازادە فکریەکان لەوانەیە ئەو کەسانی کە لە هەرێمی کوردستان پێی نیگەران لەوانەیە لە وڵاتێکی ئەوروپی ئەسن گاڵتان پێبێ بۆ ئەوی کە تۆ پێی نیگەرانی بۆیە لەوانەیە کۆمەڵە کەسێک کە جلوبەرێک یانی زۆرش دەبینم من لە کەناڵەکان ڕێن کەسێک لەچێک لەسەر دەکا گرفتیان لەگەڵ هەیە ئەوانەی کە باوەڕیان بە لچێک نیوە کۆمەڵە کەسەیە کە لچێک فڕێدا ئەویش دەبێتە
کێشەیە. ئمە هەتاکو ئێستالەوە تێنەگەیشتون کە بابەتە شخصیەکان چینانی ئەوانە هیچ پێشێدێکی ئازادی کەسی نەکردووە. چونکە ئێمە وابیر دەکەینەوە هەشتێک ئێمە نیگەرانکە ئێمە پێما وا سنووری ئازادی ئێمەی پێشێر کردووە. بەڵام من دەتوانم پێیان بڵێم بەو خەڵکە بڵێم کە نیگەرانی ئێوە من دەتوانم ناوی لێ بنێم ئازارێکی زیهنی، واتە نەخۆشیەکی دەرونی زیهنتەیە. تۆ پێویستت بە دکتۆرە بۆیە نیگەران دەیان پێویست بۆی پێویست بۆ نیە کە پێت وابێت و ئازاری تۆ پێشل کراوە. تۆ نەخۆشیت هەیە، نەخۆشیەکی زیهنی هەیە کە بۆ شتانە نیگەران دەبی. ئەنێ بۆ نمونە کەسێک بە سێچارێک بسێتە نێو زانکۆوە لە زانکۆ پێی نیگەران دەبن. بەڵام لە وڵاتیش ئەوروپی پشتێکی زۆر نۆرماڵە. بەڵام لە ڕوانگە ئازارە فیزیکیەکە جەستەیەکە هەموو کەس پێی نیگەرانە. بۆیە مرۆڤ ئازاد نییە ئازارێکی جەستەی بە کەس بێنێ فیزیکی، بەڵام لە ڕووی فکرەوە مرۆڤ ئازادە لە هەشتێکی کە دێڵە و لە هەشتێکی کە دیکە. باشە پێتوە لێرە ئالۆزەیەک دروست هەبێ بۆ نمونە کە من کۆمەڵە بنەمای شخصی تایبەت بەخۆم هەیە، بنەمای کەسیم هەیە تایبەت بەخۆم، مەسەلە ستایلەکەم، بیرو باوەڕەکەم، بیرکردنەوەکانی خۆم، هەر شتێک کە تایبەتە بەخۆم. بەڵام ئەوی کە لە دەروی منە بۆ نمونە حزبەکانە، بۆ نمونە دابونەریت و عرف و عادەت و ئاین و ئەو کۆمەڵەشتی دیکەیە کە پەیوەندی نییە بە منەوە، پەیوەندی هەیە بە منەوە لە خود لە بابەتە کەسیەکانی خۆمە، وەکو خۆم کە قبوڵمە. بەڵام بۆچی قبوڵم نییە کاتێکە کەسێک بینم لەسەر دینەکەی من نییە یا ستایلەکەی من نییە، بۆ من ناتوانم ئەو قبوڵ بکەم؟ بۆ نیگەرانە بم کاتێ ئەی بینم؟ بۆ لەسەر ئەحزابە سیاسیەکان زۆر کاتێ لە ناو مەجلیسا لێکتری عاجزە بین، لێکتری تووڕە ئەبین بەبێ ئەوەی کە بیر لە بەرژۆندی گشتی بکەینەوە. بۆ کۆمەڵگای کوردی بەو شێوازی ڕەختە قبوڵ ناکە. دەزانی کێشەکە ئەمن پێم وایە هەتاکو عەقڵ بچووکتر بێ، عەقڵ بەرتەسکتر بێ، و ئەو کێشانە زیاتر سەر هەڵدەدەن. لەبەر ئەوەی ئێمە لە کوردستاندا تاکی ئەقڵانیمان نییە، ئەنی بە شێوازێکی بە شێوەیەکی ڕەهایی ناڵێم، بەڵام زۆرینەی وایە کە ئێمە تاکێکی ئەقڵانیمان نییە کە بێت و تەنها ڕەخنەکانی لە ڕێگای ئەقڵەوە ئاراستە بکە. ئەنی هەندێک شت هەیە ئەسڵەن کێشەی ئەو نییە. چکە لێرە باوەڕ بە ئازادی تاک نییە، ئازادی تاک نییە و تاکیشمان نییە. ئێمە کۆمەلگایەکی ئێستا ئێمە مرۆڤی ڕەستەنمان نییە، مرۆڤێک بڵێم من. من باسەیە کە با من نمونە بەوە بۆ تۆ بێنمەوانی کەسێک کە دەچێت بۆ دووکاندا بۆ دووکانێک لیباسێک دەکڕێ کە دوو هاوڕێی پێی بڵێن ناشیرە نەدادێنێتەوە. لەبەرەوەی خاوەنی خۆی نییە، خاوەنی من نییە، شتەکە فڕێ دەدات. باشە لەبەرەوەی ئەو مرۆڤانە کە مرۆڤێکی ناڕاستەن هەمیشە لە پشتی کۆمەلگا خۆمەڵازدن، واتە کۆمەلگا شتێکی بەدڵ نەبێت لەگەڵ ئەوانە، شتێکی بەدڵ بێت لەگەڵ ئەوان دەبێت، ئەنی هەمیشە لەگەڵ کۆمەلگایە. بەڵام تاک کە بوو بە تاک کە خاوەنی من بێ، بەڵکو ئەو تەنها ئیشی بە ئەرگۆمێنتە، ئیشی بەدەلیلە، ئیشی بە ئیستیدلالی ئەقڵانیە. ئەنی ئیشی بەوە نییە کە زۆرینە باوەڕی بەچی هەیەیان زۆرینە باوەڕی بەچی نییە. ئێمە کە کاتێک دەکەوینە ژێر کاریگەری کۆمەلگاوە و چۆک دادەین بۆ کۆمەلگا، ئێمە ئێستا خاوەنی تاک نین، نەبووینە خاوەنی من. باشە، کاتر پێت وایە خەلەل و کێشەکانی ئێمە کە ناتوانین ڕەخنە قبوڵ بکەین یان خاوەنی خۆمان نین، واتە کەسی نین ئێمە خۆمان، عرف و عادەت یاخود کولتوری کۆمەلگا کە زۆر زاڵێ بەسەرمانە، زیاد لەو ڕادەیە کە هەیە گومان لەوە دانێ کە هەر میلەتێک خاوەنی کولتور و عرف و عادەتی خۆیەتی و ڕێزی لێ دەکرێ. بەڵام کاتێک کە هاتە سەر بنەماکەسیەکانی من، کەس بنەماکەسیەکانی لێ سەندمەوە، دەکرێ ئەو کولتور و نەریتە قبوڵ نەکرێ، جێ قبوڵ نەبێ، یاخود نەهێڵی سنوورێ ببەزێنێ. سەیر کە ئەلی کەلتوری کۆمەلگا کاتێک من سەیری کۆمەلگای کوردیکە کاتێک تاکێک لە دایک دەبێ، ڕاستەوخۆ پێی دەڵێن دینە چییە، پێی دەڵێن نەتەوە چییە، پێی دەڵێن ناوت چییە، پێی دەڵێن جۆی بیرکردنەوە چییە، تۆ پێویستە ئاوا بڕۆیت، تۆ پێویستە ڕێز ئەلەوە بگری کە ئافرەت بە دوو ئافرەت بەقەدرا یەک پیاوە لە کۆمەڵەش، تۆ پێویستە لە چک لەسەرکەی، تۆ پێویستە ئەبوو جۆرە بزی. ئەو لە هەموو کۆمەلگاکاندا هەیە، ئەو تاکە فڕێ دەێنێ و کۆمەلگاوە، ئەو تاکە دێ بەرگری لە خودی ئەو شتانە دەکە کە هەرگیز بۆ خۆی دەستی تیاندا نەبووە. هەرگیز ئێستا ئێمە بە بینێران بێن تەنها ڕازگۆیانە مامەڵەگە خودیەوە قەزیدا بکەن، ئەوانەی ئێستا کە بەرگری لە هەموو ئەو دابوونەریت و کەلتوری کە ئێستا ئەو دەیدەکە دانەیەکش بۆ خۆی دەستیان نەبووە، بۆ خۆی هەڵی نەبژارتووە. ئەگەر نیچە ئاسا باز لەو بابەتە بکەین، نیچە پێی وایە کە ئێمە لەو قۆناغی ئوشتری کە ئوشتر کە بارێکی لێبار دەکرێ بێ ئەوەی بۆ خۆی دەستی لە بارەکەدا هەبێ، تەنها بار دەگوازێتەوە. تاکەکانی کۆمەلگای منیش تەنها ئەو بەهاو دابوونەری تاینی ئەو کۆمەلگایی کە ئێمە هەیەتی جارێش کە دەیگوازێتەوە بۆ نەوەکانی خۆیان، واتە لای ئێمە کەسێک بەوە باش و دەپێوە درێت کە وەکو گەورەکانی خۆی بچێ.
يعني إما رجاب ونادين كجورا كان يخو معن تيا بارنين إما بو معناه كجورا كان تيا بارن إما بيرزيب كجورا كام كين بويا هميشة أقل بيشكوتن دايا أقل بيشكوتن دايا بويا إما بيوش اللقل بيشكوتون اللقل هزري مرفاتي هارمونيك دروس كين برو پیشتون بکین بلا من دارش کش دیلمو کل کومالگای کردی دا کرخ نقبول نکره دگره تو بون اقلانی بونی تاکا کانی کومالگا تو پیت و زیاد روی کردن لعرف و عاند تاکراو یعنی کلا زیاد روی کردن پابند بونی کی زور لراده بدر با بابتی عرف و عادت و کلتور و کراو پیت وانی که کسا کان گرنگ ترن لعرف و عادت و کلتور و کومالگا تزاني إما خود تاكيش وابسطي بو كالتورة يعني لو كالتورة بالتأكيدي بالام كاتب بس زيادة روية كين هشت لسنوري خود تيباري يعني كالتورو نريتو كومالغاكا حتى سرويكا بنما كسي كانم لبسانيتو ياخد آزادية كانم طواو برتسك كاتوا بيتوانيكا أو كالتورو نريتا شايستانية بويكا كسي مقامي كسي كي لسربتشوك كيتو سيركا إستا كإما سيركا يعني بونمونا كإما بمعنى إستا سيركا مروف بعمل كير أول لاين بسيارة كدمو مروف كاتق لدايك دبي لدوخ كي سلوشتي لدايك دبي إما بي معاك مروف بعزالي لدايك دبي باشا مروف بعزالي لدايك دبي باشا بلام مروف بكويلا مروف بكويلاتي لدايك دبي وبيويستا خوي رزقارك بيويستي بو يك زارش كلينو او كلتو داو نريتيك او تيداتي زارش كلا دايك بيتو و او شتانی کلم مشکی ها خند روا به بی ویستی خوی بتواند زارش که به فلتری اقل دبران کاتونی و مشکی خوی بوی ببید به تاکی کی سر بخو تاکی که خوانی من بی و این بیگمان کمالگا همیشه دش بو تاکانه راد وسطیت و کدانه و گران کاریب کن کدانه و دیاواز در کون چون اما همیشه ل کمالگای کردی خو من دکه او تاکانه که دان هوی هندیک بربستی کلتوریتیک بشکنن پیاندالن تاکی برهلا برهلا دلیل کمالگای کردی اما در زور باوا باشه برهلا باش تکی ناشیر نه من تی نگه عنی برهلای بون ناشیر نه برهلای واتا کسکت پتکی پساندوا عنی او عنی که ببرم برکی دلم برهلا لبروی که او آزاد بوا او شان آزی بوده که کبس راوتا بوی اما پیویس نه بوی که او تاکانه هر تن کمال گادیجان را وسته من بیگم که دلم کلتو دیجیت را دوسته پیانی عینی دیجیت را دوستن لعنة سیاسی کان دیجیت را دوستن که بیبی بتاک بوی تاک بون زور سخته ل کمال گای که پیورکانی پیوریش اخلاقی نی باشه بول ناو کمال گای امدا بتای بده که باست ناو کمال گای کرد عریب کین بابتی اخلاق لسه پیوندی کمالات یکم به تایبتی به نمونه یک بحثی یک کن پیوندی که نتندرستی نیوان کچو کرک بونه نی رومه یک رنگ پیوندی که حالا به یا خود نخواز راو به بلام ایم دین اخلاق لسه رو بچوک کنه یا خود لسه جلوبرگی خانمان به تایبتی یا لسه خواردنوه یکی پیوان امانه که زور زقن به تایبتی که مکاتی لیه پرسیدم کسی دینی نه خیر کسی که اخواتو که هاتو کسی که بی اخلاقه کچه که حجاب نه که هاتو کسی که بی اخلاقه لسر پیوری جلو برگ لسر پیوندی کچو کرگ یا خود لسر زور بابتی دی که وردی سیر هی که ما اخلاق وان پیب چو کرده تو با تایبتی لناو کرده اخلاق زور لسر افراد براوتو زور لسر خانمان بریاری لسر ادریت بیگومان من پیموان لهر کمالگاه که دوه کوتو دا زورترین قربانی که لپیناو اخلاق دیده حالا زوری شده سرنگ رگزی مینه زوتین قربانی ده باید لکمالگای دو کوتو ده همیشه اقل لطاو ده و همیشه لنا اکل توی دو کوتو کان ده که سیر دکره اخلاق و بسته بو با اوانی هر کسی که لکمر برو خواره و پارز راو به و تا کسی که بشرفه و کسی که با اخلاقه بلان بگومن لنو لای فیلسوفان ده اخلاق وابسطية باقلوة واعتاك تو اقليكي اخلاقي تهبي دستيكي اخلاقي وكردويكي اخلاقي وتاكيكي اخلاقي لبي بويا اواني كدين بريال لسبران بركان يندن بريال لسبران بركان من نظام يعني تشتيك من دا بسطيتو بويا كاسيك بريال لسجاني من دا من تاكيكم ازادم لكومالغاي خوم دا من تون ممارسي ازادي كاني خوم دا كم يعني تو بس حقك بس ما فيك دي بيشير يا ساكاني من داكي بيشير ازاديك من داكي كبيتواد من بعقلي تو برغادا برون بيتوا من بعقلي تو دبي لي ساكان ببوشم زهر زرك من اصلا او كسانيكا لدروي دينيشن
رخنا آراستی یعنی پوشاکی اسلامی دکن وکو پسین دک او شتاهن علم بلان دک هیچ فرقی نیه لو کسانی که اسلامینو با سفر دروانن بوی هر دو چیان آزادی تایبتی تک پیشیل دکن بوی دبی اوانا بخوان دبسنوا بگرنوا با پیور اقلانی کن بوی لپیور اقلانی کن دم یعنی تک چی آزاده و چون ممارسی آزادی کانی خوی دکا و توانای حال بجاعتینی خوی هیا چون من برپرسی کرده و کانی خوام بگرش من حالی یک دکم خوام من به تنها دارم برم برم بودادگا و کس لگالم نه اگر لروانگی دیدگه اسلامی شو بروانی ای باش و کس لکه به تنها دست لقه برو زور راستم چه پیویز دکا تو بی پیور با من دانه یا خود بربز با من دانه بایم هر بیرکدنوی یا هر ایدئولوژیا کار بکا با بیرکدنوی چی هاورایی که پیویست همو من هاورایی یک بین او زور اگر دیکتاتوریت بر هم دین اولا نیو برو دو سیاسی جد رنگی داوتا واتا هر کسی لگال من نبی لگال بیرکدنوی من نبی او دجی منه بای او زور بیرکدنوی چی زور نا اخلاقیه بای امرو سردمی کورایی واتا سردمی دیاوازی کانا و قبول کردنی دیاوازی کانا بله باشه سه کشی که باوی ناو کردستان که ناو کردستان ناو کشی که زور زور عجیب بابنین که مکوری زور هی بلام ایم او کشانه نبینین و بابتی نا اخلاقش نمیان نبینو که بسم لیو کردن ها دین لسر پیوندی کمالایتی کن لسر بابت کمالایتی کن ایم اخلاق کرده که اینو بچو یکنو لکمال قضیب چو کلانه بلام بابتی که دیگه هیل کردستانه که اسی بابتی خوی بونه که که تیم من بونمونه ده سلاته گورده گرم پوسته گورده گرم لنا سیاست از زیادتر ام بابت هستی پیدا کریم اوانده حالی خوم ادم اوانده که الام خوم بر جوندی خوم یعنی هیچ بابتی که زور عقلانی شیدانم که تیم الام خوم بلام هیچ معقولیتی که هیچ بونمونه بیل بر جوندی خلکی تر ناکم و چون ما مالا به ما بکن چون من کاری که زور نا اخلاقیه اولا فلسفه دائما کتاب خانه که ما هی بنای خودگرای اخلاقی بله و تا کساکت تنها خود دکات پیور بو اخلاق و تا هشت کبر جواندی خودی منی تدابه او کار کاری چی اخلاقیه بلام اول کمالک لفیلسوفان و کمالک کسی شه که دین سود لوا دبینن بویم من پیم وای یعنی مروف کاتک لدائیگ دبیم جورک ل ویستی بر جواندی خوازی بله لناخی ده هیا که ایم بیتو لرگای پرورده و پرورده چی اخلاقیه و او کسا پرورده نکین وکو او کسا این لده که ایسا لکاملگای کردی ده بونمونه لهمو جنگ سیاسی کنده یا خود لناوند اکادیمی کنده لهر پلو پوست ده به تنها بر جواندی خوی لبرتاو ده کره وکات اکیش کرده چی اخلاقی برام بر کاملگا ده که هم برام بر هشت ده که تنها بیری لای اویکه او کردی که داشتی که تنها لپیناو بر جواندی شخصی خودی خوی دهاتی بله بای اما که لپیشتت باس من کرد اول لروانگی کانتو با کردی چی اخلاقی لقلم نادره اما پیویستا که لسر هاو دردی بکین هاو سوزی بکین همیشه خولشوین یکتر دانان بله با کلو آنه که یکی لو فیلسوفان آدم سمیس که باس لویده که مروف نتوانه بیلاین بی باش بوی ایستا کامل سری کمالگای سری امرو بکنی بردوخی امرو بکنی که اوی لخور آوه دا گذاره بله اوی لخور آوه دا گذاره او هرشن روا داگیر کاری که ترکیه برن به کردانی خور آوه دی که او که او بانگوازی که کردان نه کردان و همو تینو تویجه کن و همو اوانی که باوریان به بنما اخلاقی کن هیا بله هاتو نسر شقامه کن لسر او بنما که هاو دردی دا کن خول دی کسا کن دادنین بله دین وکو ارکی چی اخلاقی برانبر خودی او شتراد وسته تو بویا اگر بیتو کردیش ظلم که کردیش ظلم که همو تاخی چی اخلاقی پیویستا برانبری را وسته تو بویا ایما دبیل لو بابتا بروی داره که ایما تنها بر جاندی شخصی خومن لبرساو بگرین چون که اگر ایما تنها بر جاندی شخصی خومن لبرساو بگرین کمالگا توشی فسادی اخلاقی دبه تنها يعني من هشتك برجوندي مثل بلو عني برجوندي من لو دابك كاسك كوجم اسا كومال جاي مال تشاستك من في مال كومال جاي كردي يعني لر تشوم بلو ماني بلاتون قصي كي زوج وان هدل هر كومال جاي لروانغي اخلاقي ودابر به هيت هيزقني او كومال جاي راس كاتوا بو كومال جاي كردي لروانغي اخلاقي و برو دارماني كي زروشتوا
لکاتیکش دانی بده خوزو تیم بنگش اخلاقی دیگه و پیمان و پیویسته کسانی تریش تاول ایم بکن لسه بنما اخلاقی کن لکاتیک دا ایم بو خوما توش فسادی اخلاقی بوین تو لهمو ناوانده کن بگره بله لهمو ناوانده کن بگره بونمون اللہ راگاندن دا باشا تو لراگاندن بگره هرگیز پیوری اخلاقی رتاو ناکره سی راگاندن کن که تنها کاریان لسر اویکا زورترین بینر بخو راکشه و او برنامه‌ای که رکشی داخل و او کساتیانی که دشیهنن تنها لپینا اویکا زورترین بینر یعنی خود اولیان سیاسی نیگران نبید تنها لپینا او دادیهنن و یعنی خود کمالک لفلی مکان پیشکش دکره که هرگیز بفلتری اقلانی بفلتری اخلاقی و اقلانی دان نروشتون بویا من پیموایا کسی که ببیت با کسی چی اخلاقی یا خود کنال که بیوی اخلاقی ما مالب که لوانه کمال قربانی بده لوکو کمی بیر پاره وکو کمال لوشتانه ده و بوی پیویستا کنالکان راگاندن اشنا بکرین و ببینم اخلاقی کن چوکا راگاندن کاری که زور ناروای کدو برانبر با اخلاقی کمال گاده بله و زور کاریگریشی هیا اگر بیتو ایم سنوریک سنور یک بو او پیامنا اقلانی نا اخلاقی نا داننین بیگومان لدوازار دا زیانی که زور با کمالگای ایمه دا دروز ده بی باشا اوی که باسی لیو دا گیتا بان گرفتی که دیارو اشکره لنو کردستان رنگ زورینش من هستی بیو که این رنگ زورینی خیزانکان خواهن لو جور کنالانا بدور بگدن یان زورینی مالکان هی بروی با تیوی نماو یعنی هیچ متمانه که با تیوی کان نماو با کنالکانی راگاندن نماو بحکم اولادان اخلاقی که مکبرز اماجو بکرد تیدا با دیده کری بلان بو ایم هوشیاری اخلاقی من نیا تزانی هوشیاری اخلاقی با تنها با قصن ناکره هوشیاری اخلاقی ده بی بابت اخلاقی کان لنیو که های پرورده داور بکرنو لنیو که های پرورده داور بکرنو چکا ایم دنها لرگای پرورده و ده توانی کمالگا آراسته بکن و کمالگا بگارین باش پیدوه سیاست لم سردم و لم راجه ده بتای بتی امجرنا اخلاقی برهم هنا ببونا و کمالگا بگومان یعنی گومانی که دانیه کوان کاری که زور دکن اصلا لانه کار بوکن که کمالگا دوتاری فسادی ببی بونمونه لکتاب خانکان دا مندالکان فیر دکن که دلین داره دو داری دوری دی بلا اما فیری نکن که داره دو داری بینی ناش کنه باشه و هستا که فیری برپرسیاریتی اخلاقی نکره يعني اول كشيء كبوم بو خودي ما مصطا كان سير كاسل ناوند اكاديميا كاندا يعني بون من لزانكو يا كاندا يعني كاري اخلاقي زورنا روا انزام ددري بون من استكل لزور يعني بون من ما مصطاك كوانا كي خوي بباشي بيشكشنا كاو حقي خوي بيندا كارشين اخلاقي كدوا تو تواني بو ما مصطا بلا ما مصطاك نا اخلاقي بون من استب لا ناوند اکادمیا کان در زور که یک لنوسینی مقاله یک ده لنوسینی مقاله ده یعنی بونمونه که زاری کی زاری واهه به هاوری کی دله یعنی بونمونه تو ما مستاکی من ما مستاکم تو مقاله خود دنوسی من مقاله خود دنوسم به تو دله نای من بنوسه له مقاله کدا منش نای تو دنوسم تو دبی خوانی دو مقاله منش دم خوان دو مقاله بو یا کاری چین اخلاقی دکاو پلیزان است کی برز دکاتو بله ولا زورش تیکش داره و زورش کش داره ایستا لناوند کانی لناوند اکادمیا کانده براستی اویک پیوری اخلاقی زور پشگوی خرآوا بوی ایمش نتوانی یعنی تاکی اخلاقی بر هم بینی حمله پرورده ولا روزارا بگره تاکو خواندینی بالا خواندینی بالا اصلا ایش با پرنسپ اخلاقی کن نکره و اخلاق زور فراموش خرآوا چاره چی بام دخه چون چاره سری بام دزینو صراحه تنها اونده که لا پروردره لا پرورده و دست پیب کین کبین بابتی اخلاقی ور کین نو پرورده ده به پی استکان من دالکان من فیر کین ک چون زانیاران هب درباری به اخلاقی کان اخلاق چیه و اخلاقی کیش به ک لګل کومل گای کوردی دا گونزاو به اما حال انزام کن، یعنی سناب کن، حال جاتن کن به هم فیلسوف کنده، بین اخلاقی چی باش، با کمالگای کردی درس کن و دو هم راجان نکن، راجان نکن دبیل حالی کی باش بدن با اوی که بتوانن پیامی چی اخلاقی بگیرن با کمالگا، یعنی خود پیوانی عینی،
پیانی آینی رولی که زوریان هست اما زوریش دبینیم پیانی آینی که چندین زنیو داده لکنالکان سکاتی با کامالا کس دکان خود کسی باورکی لگل دینی اونی یا خود پوشاککی پوشاک اگنیه که او لی رازیه دیر سکاتی پیدکا پیواکاری ناخلاقی کدو او هیچ تیگ نازان لسبنما لسر نماکانی مافی مرو، لسر پیورا اخلاقی کن، لسر آزادی دیر زوزو با آسانی تشیری پیدا که بی اوی هیز لپرسی نوی یکی شه بیه بحشو بلام، بس پاسته و طبعا اوی رخنی جناب رخنی که دل سوزانه با کمالگه کد جی دست خوشیه بلام بشه که دیکی ماموستانی اینیش من هی که زورت من پراون لو گندین و ترکنن که کاریگری زور گوره ان درست کردوا که بگره رخنی زور تون دیان لو ماموستابار زنه دیکه گرتو که زمانیان تون دا حلبته گندینی پیامکن شوازی زنستی و اکادیمی خوی دوی که تو چون و تردی چون کمالگه اک خوشیه را که توا بشه که جلا کسایتی سیاسی کن من هی بورم لهمو پیگوشونه کارن که اما من هبی ماموستا من هبی بشوازه که زور تون دوانه کن بخوند کارکانی بلا که مشکاری که ناخلاقیه شکندنی خوند کارنه که گرفته گوره کن در رابردو در رنگ لیان و کمال پیوری تر هبو بی بور راست کرنوی خوند کاری خود بو پیگهندنی خوند کاره بوی تاکی که تن درست پیش کش با کمال گاکب کهید بلان به آگل اوی که تو چون کساتیم کسل نخو تیگش کنی اگه دی قد به ما مستعیم زور من خلکانی شرمنین یعنی که تی که با تیویگ نتوان این دو قصب کهید نتوان این لمجلیس یک با تاواتی رای خومن در ببرین و کاری شرمنی کنی و مشکن نیک لسر تاو دستی بیه که لسر تاوی مشکن دین بداخل اوی که اخلاق وکو بنما زنستی راستقینه که خوی پی من ناگین دی اوی که دگین ری پیما بتوند روی حتی دینیش که زورگ لب پیاما آسمانی کن دکری بلام همو پیاما آسمانی کن بس زور بس لاخلاق دکا که تو چون اخلاقت هبه چون پی روی اخلاق که بلام لوش هایما با حلوار ما انگرتوا لبری هم بابتا کن بتوند روی ورگری کاتی که من برام برکم بیرو ایدیه لگل منه نگونجه دکا مرخ نگتنی توند لی بلام پیدوای اخلاق لوتنو لتیوری بدر بریتی لکردار چون عمل کمال گاب گینی که اخلاق بریتی نیه لوتن بریتی لکردار بیگمان است عمل فلسفه اخلاق ده اخلاقی تیوری ما هی لگل اخلاقی پرکتیکی من هی بله اخلاق تیوری کن او که فیلسوف کن بانگشی بوده کن و اخلاقی پرکتیکی ورکرا و تو بونمونه اخلاقی پرکتیکی بو خوی یعنی فیلسوف کن ده بشن کده بو کمال گبر بونمونه اخلاقی راگان اخلاقی پزیشکیه اخلاقی ورزشه اخلاقی حاولاتی بونه اخلاقی تکنولوژیا و کمالک در بشکاریان که دو با بابت اخلاقی کنست بونمونه که بابت یکی تر باز کن که گرنگه بونمونه اخلاقی پزیشکی بله اخلاقی پزیشکی لکمالگای امده تنها مروف وکو امراضی پر پیدا کدن سیر دکره تو سیر که دکتورکانی امرو لکمالگای کردی دا من اصلا لگل او دانیم که بلام دکتورکان با پاره یکی زوریان نبیه بلام با زورش نبین لسر لحشه من اوان خود آلمند کن بایی من دکتور من هیا که تو باز لاخلاقی پزیشکی دا که کمالگ بنمای زور جوانی اقلانی دارج راو لیان فیلسوفه کنه که باز لیتیکی پزیشکی دا که بلام پزیشکی کن اصلا او بنمانه رتاو نکن بونمونه من پزیشک من هیا لانه روژی هشتان خوش بیده تو یکی پنج دقیقه کاتیب دی. راست. تو نه تو این یعنی معامله یکی ولی گل نخوش بی. تن هم رو بکن. بنا امراض بنا وسیله یک با پر پیدا کردن بای لای فیلسوفان مروف آمانتا مروف نه تو این بیکی به امراض به هیچ جوره بای اما در پیویست یعنی که لیور بناوی چی باش بکره که لناوندکانی پزیشکی کنده نه داد پزیشکی کنده که لذان کل هر شونه که کبابتی اخلاقی بدروستی بخمه در لیان کسانی اکادمی بگو توی تو چون که اصلا اخلاقی که زور وجودی هی اصلا بونمونه من با یک نمونه ببینم که گرین گانی یکی که دکتور کن که من دالکه بردو بولای دکتور یک حلماتک من دالک خستویتی نولوتی و بردویتی بولای دکتور یک دکتور که بودر هنو تو پی گوتوا پارک مبلغ کی اون در دکه کابل گوتو تیزور او مبلغ هم بودر نه سری من دالکه گرتو حل ماده کی خصوصا تو نه گوتو برو نشتر بیکا بویا اگر ام بین رگال لوانه نگرین یعنی اصلا زوشت زوشت هه یعنی باور که یعنی بو نمونه تو چندین کس
ویران دکره یعنی بونمونه ایستا دکتورک لە خستەخانەیەکی دەوڵەتی دا چۆن مامەڵە دەکات باوەڕکە ئەنی جێگای پێکەینە بە دڵنیایی پێ بڵێن چۆن مامەڵە دەکات بەڵام لە خستەخانەیەکی ئەهلیدا چۆن مامەڵە دەکات ڕاستە بڕۆ خستەخانە ئەهلیەکان بۆ نمونە ئەگەر ئیشت بە جیازێک بێ ئیشت بە جیازێک بێ لای خستەخانەی ئەهلیت بۆ دەکات بە دووسایید لای ئەو خستەخانەی کە بۆ خۆشی خستەخانەی حکومیا تیایەکی گەورەت بەهەڵاتە بەردەم بۆی تۆ ناچارکە بەرەو خستەخانە ئەهلیەکان بڕۆیت بۆیە ئەوانەش کردەیەکی نائەخلاقین پێویستە کۆمەڵگا بێ بەرامبەر ئەوە ڕاوەستێتەوە ڕاستە بە سوچاو خۆش ئەمێ لە یەک دەقەی کۆتایی پرۆگرامە پەیامی خۆت بێن سوپاس دەکەم بڵای من پێم وایە کە پێویستە بابەتی ئەخلاق لە هەموو ناوەند ئەکادمیەکاندا لە هەل لە ڕەوزەوە بۆ هەتاکو خوێندنی باڵا گرنگی پێ بدرێ ببێتە بە دەرسێکی سەرەکی چکە کۆمەلگای ئێمە کۆمەلگایەکە هەمیشە بەرەو کۆمەلگایەکی نائەخلاقی هەنگاو دەنێ و زۆرێک فەیلسوفەکان باوەڕیان بەوەی هیوایە کە پێشکەوتنی وڵات تەنها لە ڕێگای پێشکەوتنی تەکنەلۆژیاوە نیە بەڵکو پێشکەوتن پێشکەوتنیەکی ئەخلاقیانەیە بۆی ئێمە ئێستا کە دەیبینین ئەوەی کە لە خۆر ئاوا دەگوزەرێ ئەوەی لە خۆر ئاوا دەگوزەرێ ئەوەیە کە دیاکردنەوەی ئەخلاقە لە سیاسەت بۆیە هەچ کاتێک ئەخلاق دیاکرایەوە لە سیاسەت فەسادی لە کۆمەڵگادا بەرهەم دێ دەستخۆشتان لەەکەم هیوادارم پەیامێکمان گیان سوپاس بۆ تەبنرخەکانە سوپاس بۆ زانیارانی کە بە ئێمەت بەخشی سوپاس بۆ ئامادەبوون بینەرانی ئازیز سوپاس بۆ مامۆستا سەرکەوتی ئازیز کەم ڕۆ لەگەڵمانە بوو لە ستودیۆی ئێوارەی ناڵتی چوار هیوادارم سوودێکمان گەیان دەبێت و هەر هەنگاوێک کە لە ماڵەکانی خۆمانەوە باسەرەتا دەستی پێ بکەین لە خێزانەکانی خۆمانەوە لە منداڵەکانوانەوە دەست پێ بکەین کە هەر هەنگاوێک کرد با بە ئەخلاقەوە بێ ئەخلاق لە بیر مەکە مرۆڤی تەندروستیانی ئەخلاق سوپاس بۆ یشکە بینەرمان بوون شاد و بەختەوەر بن.